دنیام خستۆتە لاوە بە تەنیا هەرتۆم بیرمە یادەوەریم لە دەستدا ئەوەی قەت لە یادم ناچێ تا ڕۆژێ گیانم دەرەچێ ئەوەی لە یادما زیندووە ئەوەی لە بیرم نەچووە تەنیا و تەنیا و یادانن کە لەگەڵ تۆدام بووە لۆمەم ئەکەن لە گشت لاوە کە تەنیا تۆم لە بیرماوە زەینم بە جۆرێ شێواوە یادەوەریم لە دەستداوە گشت دنیام خستۆتە لاوە